کوڕم ئەگەر بڵێین ناوت چیە چ دەڵێی؟ What's your name؟ ئافەرین کوڕم قوڕان فێر بوو. ئەدی بە مۆز دەڵێن چی؟ Banana. ئافەرین ئەی بە سەیارە دەڵێن چی؟ Car. کوڕم ئاوا نا بڵێ Car. Car. ئافەرین ئەدی بە شیر دەڵێن چی؟ Milk. کوڕم milk نا دەوت بۆ خوار کە خوار وەکو بە ئەها وەکو ئینگلیزیەکان قسە بکە بڵێ Milk. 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 ئافەرین کوڕم. ئێ ئەدی بە شەربەتی پرتەقاڵ دەڵێن چی؟ Orange juice. کوڕە ئافەرین سەعدی لە کوێ کوڕەکەت ببینی بە ئینگلیزی قسە دەکا. ئەدی کوڕم بە پەتاتەی سوورەکراو دەڵێن چی؟ Finger. ئەگەر بچینە ڕێستورانێک لەگەڵ بابت بە کاپتنەکە بڵێم قاپەک finger م بۆ بێن دەبێ بڵێم چی؟ سیا finger بوو. ئافەرین کورە بە قورعان فێری ئینگلیزی بوویە چوو کورە بە قوربانیت بم. کوڕم ڕاوەستە. Hello Sharmin. She is Sharmin. How are you? وەڵا ئەوە ئارامی کوڕم فێری ئینگلیزی بووە منیش لەگەڵ ئەو فێر بوومە ئەرێ وەڵا. کوڕەکەی تۆ ئەڵمانی دەزانی؟ لە کوێ فێر بووە؟ لە یوتوب. کچێ خوشکم ئەوە ئینگلیزی باشترە لە ئەڵمانی. یەعنی ئەڵمانی فێر دەبی دەچنە ئەوێندەر جنسیە پێ وەردەگرن؟ ئەها ڕێستوران دادەنێن. سەرکەوتوو بن سەرکەوتوو بن. بۆچی تەلەفۆنت کردبوو خوشکم؟ ئەها وەڵاهی خوشکم سەعدی ئەگەر شەوێ هاتەوە پێی دەڵێم. ئەگەر توانی و نەیوت ماندووم و گارە گاری نەکرد دێین. ئەگەریش گارە گاری کرد وەڵاهی خوشکم لێمان مەگرن بە خۆت دەزانی سەعدی زۆر ماندیە. باشە باشە خوشکم. دەیاڵا good bye. کوڕم وانەی ئینگلیزی تەواو بوو دەست دەکەین بە وانەی ئەڵمانی. بۆ دایە تۆ فشەم پێ دەکەی؟ لۆ کوڕم فشەت پێ دەکەم ئەڵمانیت فێر دەکەم. سەعاتێک نە ئینگلیزی دەخوێنم. کوڕم قەینا ساڵی داهاتووش مەکتەبێک هەیە هەم ئینگلیزیە هەم ئەڵمانیە ڕێک دەتنێرم بۆ ئەوێ با هەردوو زمان بزانی. زانایەکان دەڵێن نابێ سەر لە منداڵ بشێوێنن. زانایەکانیش دەڵێن نابێ منداڵەکان قسە لەسەر قسەی دایکیان بکەنەوە کوڕم وتم ئەڵمانی یەعنی ئەڵمانی لۆ کوڕ شەرمنی بزانی لۆ ئەتو نەزانی. بە چ فێرم دەکەی؟ کوڕم لە یوتوبی لە یوتوبی ئەڵ زمانی ئەڵمانی لێ دەدەین وەکی کوڕی شەرمینی ئەتوش فێر دەبی ئەڵمانیش دەخوێنی تەواو بڕاوە. دایکە ئێستا پلانەکە ئەڕواتە بەرەو پێشتر تەلەفون کە. باش باش باش. بیکە خارجیش. بەس تەمسیل بکەی ها. کورە کاک ڕەشی گیان فریامان کەوە کاک ڕەشی ماڵم کاول بوو کاک ڕەشی کورە کچەکەم لە خۆم داماوتر پیاوی دیار نەماوە کاک ڕەشی فریامان کەوە. ئەرێ و مۆسیقاتان لە چیە بۆ خاتری خوا لە حەفرە نەوەرا بەس مۆسیقا چیە ئەمیرە خان. کورە نەوەڵا کاک ڕەشی گیان ماڵی کچەکەشم وێران بوو کاک ڕەشی فریامان کەوە. مەسەلەکە چیە؟ ئەی دە کاک ڕەشی گیان خۆ هیچ سۆراخێکی سەعدی نییە هیچ دیار نییە هیچ ئاسارێکی نییە. کورە خاتونۆ منیش تەلەفونی بۆ ئەکەم داخراوە تەلەفونەکەی مەسەلەکە چیە تێم گەیەنن. ئەی چی بکەم بۆ ئەو زاوا چاکەم کاک ڕەشی توخوا چی بکەم ماڵم وێران بوو. ئەیوە شێرە زاوا شێرە ئەیوە شێرە. سەعدی شێرە. ئەرێ دە تۆ کاکە گیان من تێگەیەنن تۆ مۆسیقاکە ڕاگرە شێرە شێرەکە ڕاگرە ماڵا بێڵێ لە حەدیقەی حەیواناتی. کورە کاک ڕەشید گیان ئەی چۆن ئەی چی بکەم کورە وەک ماڵی خۆم وێران بوو ئێستا ماڵی کچەکەشم وێران بوو ئەی چی بکەم ئێستا چی بکەم تەلەفون بۆ کوێ بکەم من. نەنە خەمو نەبێ ئەمیرە خان کاکە دڵنیا بە من هەر شتێکم 20 خۆم تەلەفونتان بۆ ئەکەم و تێتانەگەیەنم. هەرچیەکێ کردبێ ئەبێ ئاگادارم کەیتەوە ئەبێ بە فریامان کەوی ئەگە سۆراخێ لەم لایە لەو لایە زوو تەلەفۆنمان بۆ بکەی. کاکە بۆ خاتری خوا ئەونە تەلەفون مەکەن کاکە با هەنارخانیش تێ نەگا قوڕیش مەکەن بەسەر من و خۆشتانا. ئەه کاک ڕەشید گیان شتەکە بە خۆڕایی وەرنەگری ها زۆر قورسە. ئەیوە شێرە ساوا شێرە ئەیوە شێرە سەعدی شێرە. باشە خواحافیز خواحافیز خواحافیز. عەبڵا میرە. وەڵا ئافەرم. شتۆ ممەسیلە تو ها. کورە وەڵڵای هێدی داکت نیە تەمسیل بکاتن. وەڵڵا وەکو هۆلیۆد کەشفی نەکردیە. ئەتوت مەدیحە کاملە. ئەدی ئەدی زۆر زۆر تەمسیلی کرد. وەڵای ئافەرم. عەقدەکەی زیاد دەکەم. زیاد هەر دەکەی. بژی. زیاد بەس ئاخری خێر بی بەس تووشی پۆلیسی نەبین پۆلیس. بابە کاک سەعدی گیان. بیر لە نەبێت. ئێستا حەلی ئەوەشم لایە چیەکەین خۆم ئەچم بۆ لای. بۆ لای بۆ لای چی؟ بۆ دوکان بۆ لای کاک ڕەشید. ئۆ لەوێ چ دەرێی؟ هەتا کۆتایەکەی نابێ بیبینم. ئەی هاوار ئەی هاوار بۆ خاتری خوا باشە بێ سەعدی چی لێ هاتبێت؟ بۆ خاتری خوا هاوار بۆ کێ بەرم؟